فرۆشیارانی بازارەکانی دەڤەری گەرمیان ئاماژەبەوە دەکەن کە قەرزێکی زۆریان لای کڕیارانە و بە هۆکاری قەیرانە داراییەکان و دواکەوتنی مووچەش کڕیاران توانای دانەوەی ئەو قەرزانەیان نییە کە لە سەریان کەڵەکە بووە. وڵای پارە و بنێن بێ موچی و پارە نییە و پارێکی زۆرش لای خەڵگەی وایە 500 زایمایە حوسەدی وایە ت نزگەی هەمووی کاتە دە تقریبە 50ڕێم لای خەڵک بەڵێ نییانە بەبنێ بووی بێ موچەیەوە. واللهی ڕاستی ئەگەڕێتو بۆ قەیرانی دارایی ئەو تو مەعاش نەیە یشەکەت لەسەر مەعاش ئەڕوا کە خەڵک بێ پارەی بێ بەخواز زیاد بڵێم لە 10 ملیۆن مەڵێ درۆغی نایشی دەن خۆی دانو چی مەعاشەکەی مەعاشەکە بێ ئەو پارەیە چند نیەکە تقریبا لەسەر نیوەی دا 50000 داتەوە ئەو 50 خاتێکی فا خۆی تا چشەو مانگێتتر وڵایی تقریبا 12-13 ملیۆنی قەرزمان لای خەڵکەیە بەڵام بەڵین ئاڵتونە و ئەو ڕێژەیش پێشتر زووتر واصل دەکرێ بەڵام لەم کاتە بۆی نەمانی مەعاشەوە کەم بۆتە واصلکردنی گینە قەرزدانمان بە کەسێکە کە خۆمان بینات. وڵای نەدانی پارە ئەمڕۆ پەیوەندی بەو ئەزمەوە کە لە هەرمی کورسانە بەتایبەتی نەدانی بجا خەڵکە و پارێکەیەتی بەشی پرسی ژیانی ڕۆژانە ناکە ناچارە هەنێک پێداچەکان ژیانە ڕۆژانی بە قەرز ببە. شارەزایەکی بواری ئابووری بڕوای خۆی پیشاندا. کە لە ئێستادا زیاتر لە نیوەی تاکەکانی کۆمەلگە قەرزارن بۆ ئەوەش حکوومەت و دەسەڵاتی بە هۆکار لە قەڵمدا خۆی بەگشتی دەسەڵاتی سیاسی ئیداری لە هەر وڵاتێک بەرپرسیارە لەوە چکمە بێ کۆنتۆلی باردۆخکوی لە هەموو بوارەکانە بۆ نمونە لە هەرمی کوردستانە ئێستا زۆرێک لە خەڵک یان با بڵێن نزیکەی یەک لە سەرسەی هاوڵاتیان مچەخۆرن کە دەکاتە زیاتریش لە مەکەز بەشێکی تریش لە دەروی مچەخۆران بە هەمان شێوە گرفتی دابینکردنی داهات و ئەوانیان هەیە کۆمەلگەیە کە زیاتر لە نیوەی تاکەکانی قەرزار بێ دەتوانین بە کۆمەلگەیەکی قەرزار ناوی ببین ئەوەشی کە بەرپرسیارە حکوومەتە بەڵام حکوومەت گوێی خۆی لێ خەواندووە بڕیار محەممەد کەناڵی ڕێگا دەڤەری گەرمیان.